بەناوی خوای گەورەو بەخشندەو میرەبان بەڕێزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە تازەترین وانە لە بەرنامەی Adobe Photoshop لە خزمەتی ئێوەی زێدە ئازیز و بەڕێزدامە. بەخێرهاتنیەکی گەرمی هەموو ئەو بەڕێز و خۆشەویستانە دەکەین کە لەم هەفتەیەدا لە ماوەی ئەم چەند ڕۆژەدا subscribe ی کەناڵی ئێمەیان کردووە و بۆنەتە فێرخوازی وانەکانی ئێمە. زۆر زۆر بەخێر بێن بە هیوای سوود بینین. بەڕێزان خۆشەویستان هەروەکو ئێوە ئاگادارن ئێمە لە لیستی برین tool ەکان برین لە toolbar ەکان دەستمان پێکرد ئەو tool انەی کە لەو بارەی ئێستا ئێمە هەمانە لە دینگەی tool ەکان دەستمان پێکرد ئێستا گەیشتینە ئێرە کە ئەویشیان بریتە لە tool ی crop. ئایا لەوانەیە ئەمڕۆماندا با بەیەکەوە هەموومان شارەزاییەکی تەواو perfect پەیدا بکەین لەسەر tool ی crop؟ ئایا بزانین crop چی پێ دەکرێت و وەروەها چی پێ ناکرێت؟ ئەوی کە پێی ناکرێت گەلەک زۆرە، بەس با بزانین ئەوی کە پێی دەکرێت چییە. جا خۆشەویستان دێنە سەر ئەم tool ە، ئێمە بە ماوەس کلیکی لەسەر دەکەین. کاتێکەوە ئێمە کلیکمان لەسەر tool ی چی کرد؟ tool ی crop کرد. هەروەکو ئێوە بەڕێز خۆشەویست دەبین لەسەر کیبۆرد توان سیدا بگرن، گۆڕانکاریەکی بەسیت و سەرپێیی لە دەوری وێنەکە دەبینن کە ئێستا بوونی هەیە و لەلای ئێوەی بەڕێز و خۆشەویست لەلا لەم tool ە برێن anchor point ەکانی ئەم tool ە تۆزێک جیاوازە. ئەلێرە دارەکەی مەوقڵی لە چێ برێن لە corner ەکان لە ڕوکنەکان هەیە، وەروە لە ناوەندەکانی کەش چەند برێن دوگمەیەکمان هەیە، anchor point مان هەیە. کەواتە تۆ دەتوانانی لە ڕێگەی ئەم tool ە وێنەیەکت هەیە بیهێنیتەوە یەک برین لەم وێنەیەدا هەتا ئێرەت پێویستە، لە لای سەرەوەش هەتا ئێرە، لەم لایەش هەتا ئێرە، بتوانی بڕینێک لە هەر چوار لای ئەنجام بدەی بە شێوازێکی زۆر زۆر خێرا و perfect. یان ئێستا ئێمە لەو وێنە دەتوانین ئاوای لێ بکەین بهێنینەوە یەک، کاتێک کەوا تۆ enter دەکەیت لەو لایەش ڕابیهێنین بەم شێوەیە. هەر ئەم چوارچێوەی کەوا لێرە بوونی هەیە، هەر ئەم چوارچێوەیە بوونی دەبینێتن، ئەوەی تر دەڕواتن. جا ئازیزان خۆشەویستان کاتێکەوە تۆ لە دەرەوەی برین لە دەرەوەی canvas کلیکت کرد، یەکسەر cropping ەکەت بۆ ئەنجام دەدا بۆ چوارچێوەیەکەوە تۆ هیناتەوە یەک. بەڵام دەتوانی برێن چ بکەین؟ Control Z لێ بدەین بڕواتەوە. کاتێکەوە ڕۆیشتەوە یان ئەو جارە دەتوانی لە ڕێگەی ماوس برێن دەتوانی بە خۆت چوارچێوەیەک دابڕێژی. ئەوەی ترێ ڕۆکو بینیتان تۆماتیکی بوو، یەکسەر دایڕێژ، بەست ئەو جارە دەتوانین بە خۆت چوارچێوەیەک دابڕێژی. ئەو چوارچێوەت کە داڕێژت بە خۆت ئیعاز دەدەی فۆتۆشۆپ کە دەتەوێ چ بڕینێک ئەنجام بدەیت لە ڕێگەی tool ی crop ەوە. ئەگەر ئێستا بەم شێوازە تۆ بەدڵت بوو، هەر کاتێکەوە تۆ enter ت کرد، ئەوە یەکسەر چوارچێوەکە چواردەورەکەی دەڕوات و cropping ت بۆ ئەنجام دەدا. بەڵام ئەگەر دووبارە تۆ کلیکت کردەوە، یەکسەر پیشان دەداتەوە، یعنی پیشان داتە ئەو جارە برێن بتەوێ ئەو پێکهاتەی پێشترێ دیاریت کردبوو گۆڕانکاری تێدا ئەنجام بدەی، دۆزێکی تر بۆ زیاترکەی بۆ کەمترکەی. ئینجا بەم شێوەیە برێن لە دەرەوەش کلیک بکەی، یەکسەر هەر وەکو بڕینێک پیشان دەداتن کەوا ئێستا ئامادەیە، وەکو ئەم بڕینێکەوە ئێستا. ئینسان دەتوانانی بچێ سەر tool ەکانی تر و بەم شێوازە بەردەوامی، بەڵام گەر کلیکت کردەوە دووبارە دەتوانی بگەڕێیتەوە سەری. هەروەها کاتێکەوە تۆ لە بواری crop دای بەم شێوەیە کە کلیکت کرد، دووبارە دەگەڕێیتەوە سەری. ئەگەر سەیرێکی layer یش بکەن، layer ەکەش بە شێوەیەکی کاتی شێوازی crop کردن نیشان دەداتن هەتاوەکو تۆ لە باری چ دای؟ لە باری crop کردن دای. وەروە کاتێکەوە تۆ لێرەیەک لە ناوەندەکان کلیک دەکەی، بۆ نمونە کاتێکەوە تۆ لە سەرەتا دێیتە سەر crop و ئەوانە، ئەم grid انەش لە ناویدا پەیدا دەبن. دەتوانی زۆر بە ئاسانی لایەکان درێژ و کورت بکەیتەوە سەر یەکتری تاوەکو بتوانی crop ێکی perfect ئەنجام بدەی. ئەگەر بتێ لایەکانیش برین بە شێوازێکی وا بێتەوە سەر یەکتری، کاتێکەوە کلیک دەکەی دەتوانی shift دابگری بۆ ئەوەی شێوازی هاتنەوەیەکەکەی پرۆپرانی property ە بیتن بە شێوازێکی ڕێکوپێک ئەنجام بداتن. بەم شێوەیە تقریبا هەر چوار لایەکە لەگەڵ یەکتری بێنەوە. وەروەها دەشتوانی بە هەمان شێوە تۆ ئەو جارە Alt دابگری دوولا دوولا لەو سەر بۆ ئەم سەر بێنەوە یەک. ئەها تەمەشای لە ڕاست و چەپ بکەن، بەم شێوە دەینێتەوە سەرێک. وەروە ئەگەر لای سەرەوەش بی لە ژێر و خوار بەیەکەوە بەیەک ئاست بە هاوتەریبی دەیانگەڕێنێتەوە سەر یەک. هەروەها لێرەش دەتوانی crop ەکەی خۆت بچەسپێنی، ئەم سەحەدا بگری یاخود enter بکەی یان لە دەرەوە کلیک بکەی، ئەمانە هەموان دەبی. وەروەها ئەم زەربەش دەگەڕێتەوە سەر دوایین crop ی جاران، crop ی جاران برین crop ێک پێش ئەم crop ە چۆن بووبێتن دەیگەڕێنتەوە سەر ئەو ئەساسەی کەوا پێشتر. crop ت کردووە و ئەزیزان خۆشەویستان ڕێگاکانی زۆرن بەم شێوەیە ئەگەم سەحەدا بگری ئەمە دەسەسپێنی و ئەمەشیان دەگەڕن تۆ سەر crop ی پێشترێ جا خۆشەویستان لە crop کردندا ئەگەر تۆ زیاد درێژت کردەوە چیۆ دەرەوەی canvas یەکسەر ڕاستەوخۆ فۆتۆشۆپ لە بۆ canvas بە گوێرەی درێژکردنەوەکەی canvas فراوان دەکاتن یانی دەتوانین ئەم درێژبوونەوەی بچەسپێنین بەس بە شێوازی transparent ی یانی کاتێکەوە تۆ canvas تەیە دەتوانی لە ڕێگەی crop درێژکردنەوە بۆ canvas ش ئەنجام بدەیت یانی لەسەر لە خوار دەتوانی canvas ەکەی خۆت فراوان بکەیت و هەروەها ڕێژە و پێکهاتەکەی لە درێژی و پانی بە تەواوەتی بگۆڕی بەو جۆرەی کەوا خۆت بەدڵتە یانی شەرت نییە تەنها بۆ بچووککردنەوە بێتن بۆ گەورەکردنیش بەکاردێتن هەروەکو دەبین چواردەورەکەی بۆتە چێ بۆتە transparent کە ئێستا لەبەرچاوی ئەوی بەڕێزو خۆشەویستە دەیبینن. جا بەڕێزان خۆشەویستان ئەمە برێن شێوازی crop کردنە هەروەها دەتوانی برێن ئێستا بەم شێوازە ئێستا ئەوەی کە درێژ بۆتەوە کورتیکەینەوە بە شێوەیەک لە شێوەکان ئەگە Alt ی لەگەلدا بگرین لە سەر و خوار بینێتەوە یەک بەم شێوە بیچەسپێنین وەروە دەتوانین لە ڕێگەی crop چ بکەیتەوە لایەکانیشی برێن تران ئەوەی transform ی پێ بکەی ڕاستی بکەیتەوە بەڵام ئەگەر سەیری دەکەن بە گوێرەی خواری و خێچیەکە canvas زیاد دەکا وەروە لە جیاتی crop بسوڕێتن خودی وێنەکە دەسوڕێ خودی وێنەکە خۆی لەگەر هێلەکان ڕاست دەکاتەوە و هەروەها دەتوانی تۆ گواستنەوەش ئەنجام بدەی بەڵام ئەگەر سەیر دەکەن crop ەکە ناگوازرێتەوە وێنەکە لە ژێری دێتن هات و چۆ دەکاتن گواستنەوە ئەنجام دەداتن ئەمەش هەر وەکو معلومات بیزان خراپ نیە ئێستا زیاتر و زیاتر دێینە سەر crop و وەروە تابێتمەندیەکانی لە پاش وەرگرتنی ئەم فاسلەی خوارەوە. بەخێر بێنەوە بەڕێزان خۆشەویستان هەر وەکو لە بەشەکانی تریش باسمان کردووە کاتێکەوە تۆ هەر tool ێک دادەگری لە بۆ بەڕێز و فێرخوازانێکەوە سەرەتایینە option ات option bar مان هەیە لێرە هەر کلیکێک هەر tool ێکت داگر option bar تایبەت دەبێ بەم tool ە. ئێستا ئێمە لە tool ی crop داینە کەواتە option bar هەمووی تایبەتە بە چێ؟ بە tool ی crop. کاتێک کە دێیتی ئێرە ratio مان هەیە عادەتەن ئێوە لە ratio فێر بن بڵێن ratio بۆ نمونە بەردەوام وای لێ بکەی دوو پێ درێژ بێتن یعنی بە گوێرەی قیاسەکەی دوو پێی چ بیتن بەرز بێ وەروە یەک پێ یان یەک سانتیمەتر یان یەک ئینجیش پان بێتن ئەمە ratio یە ئەم شکلە وەردەگرێتن یاین لە ڕوو لا کێشەیەوە ئایا درێژیەکەی درێژتر بێتن یان پانیەکەی بۆ نمونە تۆ دەتوانن ratio یەک بخۆت دابتاشی نمونە پانیەکەی دوو دەرەجە بێ بەم شێوە دوو دەرەجە وەروە درێژەکەی بکەیت چار دەرەجە یەکسەر تێدەگەی کەوایە برین چیە درێژیەکەی زیاترە لە پانیەکەی یان عکسی بکەوێ بیکەیە چار بە چار بەم شێوە ratio یەک بۆ خۆت دادەنێیت و وەروە enter ەکەی crop ەکە بەم شکل و شێوازە بیکەیە شەش ئەها درێژیەکە زیاتر دەبێتن ئەگە بتەوێ پانیەکە زیاتر بی دەیکەیە هەشت ینی بەم جۆرە دەتوانیت تۆ بە ratio دایبڕێژی ئەوەی کە هەیە وەروەها برێن درێژی و پانی دەتوانین بۆ بنووسین نمونە بنووسی چوار ئین چوار ئینج بێتن ئەمەیان برێن پانیەکەی وەروەها درێژیەکەشی شەش بێ بەم شێوە دایبنێی وەروە دەتوانین resolution یشی برێن دیقەی کەشی بنووسی 250 بێتن دیقەی per pixel بەم شێوەیە تۆ دەتوانی enter بکەی و لەسەر ئەم شکل و شێوازەی ئێرە هەیە بە درێژی و پانی لەگەڵ ratio درێژی پانی لەگەڵ ratio فەرقەکەی چیە برێ بە ئەگەر بە width و height بیتن یعنی پانیەکەی و وەروە height ەکەی تۆ دەرێی بزەبت ئۆندە سانتیمە پان بی ئۆندە سانتیمەش درێژ بی بەڵام ratio فێربن لە گرافیک motion ی شەمانە ratio ئەوەیە کەوا تۆ هەمیشە بتەوێتن پانی زیاتر بێتن لە درێژی یان درێژی زیاتر بێتن لە پانی بەو دەرەجەی کەوا تو لە بۆی دادەنێی نابتە قیاسی ڕسمەکەی بەس دەبێتە قیاسی شکل و شێوەی درێژی و پانیەکەی هیوادارم تێبگەن جا ئەزیزان خۆشەویستان ئەگەر بینە سەر original ratio یەکەی دەبین original ratio یەکەی برێن بەم شێوەیە کە لە بیدایەتیەوە چۆن بووە ئەوانەش preset ی ئامادە کراوە حازر کراوە هەمانە برێن بە ratio ی جیاواز ئەلێرە هەمانە وەکو ratio ی جیاواز برێن وەرمان گرتووە وەروەها front image مان هەیە front image کاتێکەوە تۆ front image دادەگری یەکسەر پێت دەڵێتن ینی بە دەقیقی پێت دەڵێ. ئەم وێنەیەی تۆ ئەم وێنەیەی تۆ بە دەقیقی بریتە لەوەندە پیکسڵە بەوەندە پیکسڵە وەروەها resolution ەکەشی دیقەکەشی سێسەتە باشە دیقەکەشی سێسەتە کەواتە تۆ لە front image توانین چی ئیسفادەیەک بکەین؟ نمونە ئەگەر بینە سەر ئەم وێنەی ئێستا ئێمە لێرە هەمانە front image ی لێ بدەین قیاسەکەی ئەم وێنەیە بریتە لە چێ؟ بریتە لە چێ؟ بریتە لە لەم پیکسڵاتێکەوە لێرە نووسراوە برێن 4000 بە 6000 و وەروە دیقەکەشی 72 بۆیە دەتوانی هە کە تۆ in front لێرە لێدا بگەڕێتەوە سەر وێنەی خۆت هەمان قیاس هەمان قیاس چونکە ئەو قیاسەمان لێرە وەرگر لە in front image ئەو image ە ئەو photo یە هەمان قیاسی ئەو photo ی لەسەر photo یە تەتبیقکەن لە ڕووی ڕەشیەوە یەکسەر enter کە دەبینی هەر هەمان قیاسی وەرگر کە 4000 و بە 6000 پیکسل و 72 چیە 72 resolution ەکەی 72 بەم شێوەیە تۆ یەکسەر تەتبیقت کرد ئەگەر برین ئێستا ئێمە control zero لێ بدەین ئەم وێنەیە و ئەم وێنەیە و ئەم وێنەیە بۆنەتا یەک قیاس وەکو وەکو یەکن یعنی یەک قیاسن وەکو یەک بەرزی و نزمی و درێژ و پانیان و وەروا resolution یشیان بەو جۆرەیە کەوا تۆ لە بۆ دیاری کرد ئەمە ئیستیفادەی front ەکە بوو و هەروە ئەمەش دووبارە قیاساتی حازر کراوە دەتوانین لێرە ئیستیفادەی لێ بکەین و هەروەها کاتێک کەوا تۆ برێن بە خۆت بێی قیاسێک بنووسی درێژ و پانیەکەی نمونە بیکەیە 4000 پیکسڵ بە 6000 پیکسڵ بەم شێوەیە کەوا تۆ نووسیت 4000 یان برێن بیکەینە 5000 ئەها 5000 وەروا resolution ەکەش نووسی ئانە نووسی دەتوانین ئەمە بکەیە preset ێک لە بە خۆت برێن new crop preset ناوی لێبنی پەنجەرە هەر ناوەک okay بکەی دەتوانی بی لەسەر وێنەیەکی تر نمونە بی ئەگەر ئەو قیاسە بێ بی قیاسی پەنجەرە کەوا تۆ بە خۆت دادناوە بەسە قیاسی پەنجەرە ئەوەی کەوا خزنت کردووە یەکسەر enter بکەی و برین crop ی خۆت ئەنجام بدەی لەسەر ئەو شێوازەی کەوا هەیە. هەر هەروەها بەڕێزان خۆشەویستان بە هەمان شێوەش دەتوانی delete ی crop ەکەی خۆ بکەی برێن crop preset ەکە چەند قڵتەبی لێرە ئێستا تەنها ئەمەمان هەیە بڵێن delete ی لێ بدەین و yes okay و ئیتر لێرە بوونی نامینێتێن هەر وەکو بەڕێزان ئێوە دەبێن وەروەها لێرە clear مان هەیە هەر هەر برێن هەر پێوانەیەکەوە تۆ لێرە نووسیت clear ی دابگری ئەوە یەکسەرا و یەکسەر لە بۆت ڕەش دەکاتەوە ئەوەی کەوا بوونی هەبووە لە لە وێندەرێدا. جا ئازیزان خۆشەویستان ئێمە بڵێن چمان هەیە ئەو جارە برێن straight شمان هەیە straighten یان هەروە بەڕێزان خۆشەویستان ئێمە چمان هەیە straighten شمانی هەیە لێرە کە وەکو straighten بوونی هەیە دەتوانی بۆ نمونە کاتێکەوە تۆ پێش ئەوەی دەست بە crop بکەی straighten لێ بدەین straighten لێدا بتێ ئەم وێنەیە بە پێیوانەی ئەم هێلەی ئێرە ڕاستکردنەوەی بۆ ئەنجام دەی بۆیە تۆ هێلێکی ڕاست دەکێشی لەگەڵ ئەم وێنەیە لێکی دەی ئیدی دەبینی ڕاستکردنەوەکە لەسەر ئەساسی چ دەبێتن لەسەر ئەساسی ئەو هێلە بوو کەوا ئێمە کێشامان ئەگەر دووبارەی بکەینەوە ئەم جارە بمانەوێ برێن straighten ەکەمان لەسەر ئەساسی ئەمە بێتن بەم شێوە لێ دەدەی یەکسەر لەسەر ئەساسی ئەم درێژیە بۆت ڕاست دەکات و ئێرەی ڕاست کردووە ئێرەشی ڕاست کردووە وەروە دەتوانین straighten لەسەر ئەساسی برین grid ەکانی ناویشی بکەین بەم شێوەیە دەتوانی ڕاستی بکەی یان هەر هێلێکی تر بەخۆت بکێشی وای لێ بکەی یان بە جۆرێکی تر ئەمە زیاتر هەندەسیە بەڕێزانی کەوا لە هەندەسەنیە زیاتر سەریان لەم وەزعە تێدەچێ یانی ئەوان زیاتر سەریان لە مۆزوعە چی لێرێتێن دەردەچێ جا با ئەمە بگەڕێنەوە سەر شێوازی پێشترێک کەوا لێرە داڕژرابوو. وەروەها بێینە سەر ئەم بەشەیان بریتیە لە چێ لە ruler of grid ەکان ئەم ئەمە کە دەبینی ئەم چوارچێوەی کەوا ئێستا لێرە هەیە ئەمە چوارچێوەی normal ەکەیتی هێنانەوەی پەنجەرەکان هەمووی لە لای چێندەرەوە برێن لە لای درێژیەوە وەکو یەک بچوک بوونەوە ئەگەر سەیریان بکەن هەموویان وەروەها دەتوانی بێنینەوە لەسەر یەک ئەساسیش وەکو یەک چ دەبن گەورە دەبنەوە ئەمە برێن چیە ئەمە ruler of of third ە بەڵام ئەگەر دەیکێ grid. جا بەڕێزان خۆشەویستان ئەمەش برین هەروەکوتمان grid ەکانیش چەند جۆرێکی هەیە تەنها شێواز جۆرەکانی دەگۆڕدرێتن کە پێدەگوترێ overlay لێرە ینی هێلەکان شێواز جۆرەکانیان دەگۆڕدرێتن بزەبت بزەبت دەگەڕێتەوە سەر ئەو کەسەی کە برێن لە ئاستی advance و پێشکەوتودا بزانین لۆ خۆی بە چ جۆرە grid و overlay ەک کارەکانی خۆی بکاتن ئەمەشیان بریتە لە نیشاندانی ئەگەر بیکەینە auto show کاتێک بڵێن ئێمە کردمانە auto show grid ەکانیش دابگرین کلیکت کرد ئینجا بە دیار دەکەوی یان برێن ئەو سەرانەت هیناوە یەک و بردت ئینجا بە دیار دەکەوی ئەگەر نا دەڕوا بە معەدەلی نییە ئەگەر always بێتن ئەوە بە بەردەوامی پیشان دەداتن وەروا never show ەکەش ئەوەیە کە هەریش جاریش نامانەوێ بیبینین وەکو بینین وەروا cycle overlay شمان هەیە کە بڵێن بە کات و کاتێک لە هەر جۆرە grid ێکدای always show بێتن دەیکەیە cycle ئەوە چی دێتن برێن کە کردە cycle دەگەڕێتەوە بۆ ئاخیر دانە ئێستا برێن ئەوەمان داگرت وەروا ئەوەشمان داگرت وەروا ئەوشمان داگرت ئەگەر cycle ی لێ بدەین یەک بە یەک دەگەڕێتەوە پاش ئەوەی کە ئەو ئاخیر دانە چیمان لێ کردووە بەم شێوەیە پیشان بداتن لەسەر کیبۆردیش ئۆدا دەگری. ئێ بەم جۆرە چەند option اتێکمان لێرە هەیە لە grid ەکان لە بەڵام زانین و نەزانیان شتێک لەو بابەتە ناگۆڕمیم تۆ بتوانانی crop ئەنجام دەی لەو سەر و لەو سەر بینیتەوە یەکەوە تۆ ڕاستی بکەیتەوە دروستی بکەیتەوە وەروەها ئەگەر بینە سەر ئەم بەشەی ئێرەش دەبینین چەند mode ێکمان هەیە یەکێک لەوانە برین classic mode ە بەڵام ئێستا برێن لە show crop area کەەوەی ئێستایە کە ئێمە دەیسوڕێنین فەرقەکەی ئەمەیە لە بۆ دەوروبەریشی درێژبوونەوە ئەنجام دەدرێت و خودی وێنەکە دەسوڕێ، بەڵام ئەگەر هاتوو ئێمە کردمانە mode ی کلاسیکەکەی جاران دەتوانی تۆ چی بکەی نمونە کاتێکەوە درێژکردنەوە ئەنجام دەدرێت لەناو خودی وێنەکە دەسوڕێتەوە و هەروەها بە هەمان شێوە کاتێکەوە تۆ دەتەوێت ئەم لا ئەو لا بە crop ەکە بکەی زۆر بە ئاسانی دەتوانین crop ەکەی خۆت لەم سەر بۆ ئەم سەر بگوازیتەوە بەڵام لە جاری پێشووتر ئەوەی کە mode ی تەبعیەکەی خۆی چمان دەگواستەوە وێنەکە دەگوازراوە وەروا کاتێکەوە تۆ ئەمانە بڕین و ئەمانش ئەنجام دەدەی بەم شێوەیە کە ئێستا دەیبینی بۆتە anchor point ئەوەکانی بڵێن چاردەورەکەی نوقتەکانی وەکو anchor point ی لاتوە ئەمە شێوازی کلاسیکە ئەوەندە فەرقی هەیە لەگەر ئەوانەی پێشە خۆیدا ئەگەر ئەمە لا بینەوە بیکەینەوە ئەوەی پێشتر. هەروەها ئەگەر بینە سەر auto center یش بەردەوام preview ەکەمان لە لە سنتەرەوە پیشان دەدا ئەگەر active نەبێتن بە گوێرەی گواستنەوە و ڕۆیشتن و ئەوانە لە سنتەر دوور کەوتۆتەوە هەر وەکو دەبینن بەڵام ئەگەر بێت و ئێمە بیکەینە auto center بەردەوام جوڵم و جۆڵەکانی و یان هاتوچونەکانیان لە نێو سەنتەرەوە دەبێتن. جا ئازیزان خۆشەویستانە هەروا ئەمەشیان بریتیە لە چێ کاتێکەوە enable crop shield ی لادەگرین ئەم ئەم ڕوخانەی کەوا دەیهێنێتەوە یەک و دەیبا بە هیچ شێوەیەک shield ەکەت نیشان ناداتن ئەو shield ەی کەوا هەیە وەکو cover ێک بەسەریدا دێتن بەڵام ئەگەر active بێتن هەر وەکو دەبینن وەکو shield ێک ئەمانەی ئاچوخ کردەوە و لە ڕێگەی custom ەکەش دەتوانی ڕەنگەکەی بگۆڕی برێن shield ەکەی بکەیە سۆر یان بکەیە هەر ڕەنگێکی تر کەوا برین لەلای تۆ جێگای بایەخە لێرەش دەتوانی برن opacity ەکەی زیاد کەی تاو سووربیتن یان opacity ەکەی کەم کەیتەوە بە شێوازێکی کاڵ نیشانت بداتن وەروە ئەوەشیان شێوازی auto یە کە لێرە هەیە جا خۆشەویستانی من ئەمەش جۆرێکی تر بوو وەروەها ئەگەر بێینە سەر وێنەیەکی تر ئێستا ئەگەر ئێمە delete crop pixel دابگرین ئێستا ئەمە delete crop pixel مان داگرت برێن active نییە لەو حاڵەتە کەوا دەبینین ئەم وێنەیە دەێنینەوە یەکتری کاتێک کەوا تۆ enter ت کرد بێتەوە لەسەری کلیک بکەیتەوە ئەوەی یەکسەر پیشان دەداتن یەکسەر ئەوەی کە پێشترێکەوە crop کراوە زۆر بە جوانی وەکو خۆی نیشان دەداتەوە دووبارە دەتوانی ئەتوو تەعدیلاتی خۆت ئەنجام دەیتەوە بەڵام ئەگەر delete crop pixel دابگری کاتێک کەوا تۆ enter دەکەی کەوا enter ت کرد و ئەم crop ە یعنی چەسپان لەسەری کاتێک کە دووبارە کلیک دەکەیت لە بۆ crop ئەوەی پێشتری ڕەش کردوەوە ئیلا دەی بە control Z لە بۆی بگەڕێەوە ئەگەر نا وەکو خۆی نەماوە وەکو خۆی نەماوە هەتا بە ئەگەر ئەمەیان دابگرین ئەمەشیان نابی ئەمەیان بستۆ جار بواری یعنی بە هیچ جۆرێک ناگەڕێتەوە ناگەڕێتەوە ئیلا بە control Z بدەین بیکەینە V control Z لێ بدەین. ئینجا دەگەڕێتەوە دەبی لەسەر tool ەکە بڕۆی ئینجا دەگەڕێتەوە باری جارانی خۆی ئەمە ئەگەر delete ت لێدا هێناتەوە یەک دەڕواتن واروەها content aware یشمان هەیە بزانین جیاوازی content aware چی ئێستا بینی ئێرە کاتێک کەوا تۆ درێژکردنەوە ئەنجام دەدەی دەبینی canvas ەکەت چی لێدێتن canvas ەکەت بەرین دەبێت و گەورە دەبێتن بەو جۆرێکەوە بوونی هەیە هەموو لایەکان دەتوانین درێژی بکەیتەوە گەورەی بکەی ئەگەر enter بکەی بەم شێوەیە ئەم وێنەیە بەم جۆرە دەچەسپێتن و canvas ی دەوروبەریشی چی لێدێتن فراوان دەبێ بەڵام ئەگەر هاتوو ئەو جارە تۆ content aware ت ئەنجامدا درێژت کردەوە canvas ەکە بە شێوازی سپی یان برێن بە شێوازی transparent پیشان نادا کاتێک کەوا content aware ت ئەنجام دا بە شێوەیەکی خودکارانە و ئۆتۆماتیکی لە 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 وێنەکە وەری دەگرێت و وەروە لە تەنیشتەکان دایدەنێ بۆ نمونە بمانێ ئەو تەنیشتە درێژکەینەوە کاتێک کەوا تۆ تەتبیقت کرد ڕادەوەستیە تاوەکو تۆزێک برێن analyze ی دەکا یەکسەر لەم بەشانە وەردەگری لێرە لە بۆت دادەنێتن کەئەنەه تۆ وێنەکەت بە شێوازێکی wide و بە شێوازێکی درێژکراوە گرتووە ئەها یەکسەر درێژی کردەوە ئەگەر لەم تەنیشتەش لە بۆی بڕۆین بەم شێوە لێرە وەردەگرێت و بە شێوازێکی ئۆتۆماتیکی ئەگەر کلیک بکەین وێنەکە زیاتر فراوان دەکاتن یعنی لە جیاتی ئەوەی pixelate و canvas بە شێوازێکی سپی نیشان بداتن هەر لە خودی وێنەکە pixelate وەردەگرێت و لەوێن دەرەی دادەنێ با تۆزێک کاتی دەوێت بەم شێوەیە هەستیش پێ ناکەی ئەگەر زۆر زۆر بە دیقەت بی دەتوانی لە لای سەر و خوار و ئەوانە لە بۆ وێنە درێژ بکەیتەوە لە ڕوخەکان بە شێوازێکی زۆر جوان و ئۆتۆماتیکی وەردەگرێتن ئەگەر بێت و content aware active بێ. بەڕێزان خۆشەویستان ئەمە پوختەی وانەی ئەمڕۆمان بوو زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵ ئێوە داینا ڕۆژانە لە وانەی تازە ئێوەش دەتوان هاوکاری ئێمە بن بە subscribe کردن و بە بڵاوکردنەوەی وانەکان و وەروەها بە گەیاندنی پەیامی فێرکاری وانەکانی ئێمە بە هەموو فێرخوازێک کەوا دەیەوێتن فێری graphic design بێتن کە ئەمە وەکو قوتابخانەیەک وایە پێشتریش باسمان کردووە کە فۆتۆشۆپ مەرحەلەی یەکی قوتابخانەی هەم graphic design ە هەم graphic motion یشە گەر تۆ بتەوێ بێتەنە ئەم جیهانەوە لە فۆتۆشۆپ دەست پێ نەکەی لەر بەرنامەیەکی تر دەست پێ بکەی بە بڕوای ئێمە هەڵەت کردووە و نەت پێکاوە چونکێ لە ڕێی فۆتۆشۆپ فێری ئەلف و بێی graphic design دەبی. جا خۆشەویستانی من لێرەدا ئێمە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆمان بە خۆتان دەسپێرین خواتان لەگەڵ. مینی ئەتارییەکی تازە و ناوازە و مۆدێرن. بە نزیکەی 10,000 جۆر گەمەی جۆراوجۆری کلاسیکی لەسەردا جێگیرکراوە. دوو دەستچی دەرەجە یەکی کۆنتڕۆڵی بە بلوتوزی لەگەرە و بەبێ wire ە. ئەم مینی ئەتارییە زۆر بچوک و کەم قەبارەیە لە شوێنی HD تەلەفزیۆن جێگیر دەکرێت. لە شوێنی USB TV power ی وەردەگرێت و کەم wire و بێ قەرەباڵغییە. لە ڕێگای مینی ئەم ئاتاریە بگەڕێوە بۆ سەردەمی زێڕینی خۆت و جۆرەها ئاتاری جۆراوجۆری جاری جاران لێ بدەوە زۆر بە ئاسانی. ئەم مینی ئاتاریە هەڵگرتن و گواستنەوەی زۆر سوک و سانایە، دەتوانی لە ڕێگای بڕکەکانت هەر وەکو flash memory یەک بۆ هەر شوێنێک بتەوێت بیگوازیتەوە. شێوازی بەکارهێنانی زۆر سانایە، لە شوێنی HD تەلەفزیۆن ڕەبتی بکە. پاشان ئەو دوو دەسکەی کەوا لەگەڵیدایە wireless ە بە شێوازێکی ڕاستەوخۆ بە مینی ئاتاریەکەوە ڕەبت دەبێ لە ڕێگەی کۆنتڕۆڵی TV بڕۆ سەر شوێنی HD یەکان ئەو HD یە بکەرەوە کەوا مینی ئاتاریەکەی پێوە ڕەبت کراوە و دەست بە گەمە و یاری خۆت بکە زیاتر لە 10,000 جۆر گەمە و یاری جۆراوجۆری کلاسیکی لەخۆ گرتووە.